درگا چۆڵکەن برا بەرەستەکان. دەی دەی دەی. کامەران خەیات کامەران خەیات کامەران خەیات بۆ ستۆپ بۆ کامەران خەیات بۆ کی ئەڵە تایبەتی کامەران خەیات بۆ مامە ئەودەی ئەڵە بەخێربێ کامەران خەیات ئەڵە تایبەتی بۆ مامە ئەودەی کامەران خەیات ئەڵە خصوصی بۆ مامە ئەودەی کادۆیی بۆ مامە ئەودەی کامەران خەیات ئەڵە بۆ مامە ئەودەی دیسانەوە بۆ مامە ئەودەی حەسەن stop stop کاکە حسین تایبەتی مامۆستا حسین نەوازندە تایبەتی بۆ کێ بۆ خێزانەکەی مامۆستا حسین بۆ میمکەساکانی کاکە حسین بۆ خاڵۆزاکانی کاکە حسین بۆ جەماعەت هەڵپەڕکێ تایبەتی بۆ جەماعەت وێسیەر بۆ مامۆستا دڵسۆز بۆ مامۆستا ئەمین بۆ ئایلی موزیک خۆشمان بۆ مامۆستا حسین ماڵەوە بێت ماشەڵا. ئەو برا بەڕێزانە بێن بۆ گرە کاکە زانکۆی ماسی بنی بۆ خۆشکەکەی خۆی بۆ دایکی کاکە زانکۆ بۆ پەروین خانم بۆ بۆ میتا خانم تایبەتی بۆ شانە خانم ماڵەوە بێت کاکە جەمشێد دەست دێوەزناوی کاکە جەمشێد بۆ کاکە عەبدوڵا کاکە جەمشێد بۆ کاکە حەبیب کاکە جەمشێد دێوەزناوی بۆ ئاشام کوچلو تایبەتی کاکە جەمشێد ئەڵێ بۆ بنەماڵە زاوا کاکە جەمشێد دێوەزناوی کاکە جەمشێد ئەڵێ بۆ کاکە ناسر بۆ کاکە مەنسور بۆ کاکە سادق کێیە کاکە جەمال دەلی ئەڵێ بۆ ئایی قادری بنەماڵەی قادری ماڵەوە بێت ماشەڵا. دەی لێمەنێ وەی لێمەنێ سەیرەکە و پێدەکەنێ لێمەنێ وەی لێمەنێ سەیرەکە و پێدەکەنێ ریشەی جەرگ و هەناوم لە بندا هەڵدەکەنێ ریشەی جەرگ و هەناوم لە بندا هەڵدەکەنێ. بەناوی کێیە کاکە کامەران بۆ سەرجەمی وانە بەڕێزەکان کاک کامەران کاکە پشتیوان بۆ ئەڵێ بۆ کەس نییە بۆ مامۆستا دڵسۆزە بۆ سوڵتانەکەی مەریوانە ئەڵێ سڵاو لەو خوازە مامۆستا دڵسۆز. بژی بژی ماشاءاللە. کاکە جەمشێد دێوەزناوی ئەڵێ بۆ کاکە حەبیب بۆ کاکە حەیبوڵا. بۆ گشتیان بۆ گشتیان کورە بۆ بنەماڵەی کاکە ئەمینیش با کەس لی نەیەشێ هەسە لێ یێ. ئەها بۆ دلێر مانگەشەو فیلم بۆ کەیوان کرێم بژی بژی سڵاو لە کامیاران دەی دەی. بۆ کاکە ئومێد لە ئاڵمان لە ئاڵمان بۆ کاکە ئومێد لە ئاڵمان جێگەی خاڵی نەبێ کاکە ئەحمەو بۆ ژیا خانم بۆ گەشین خانم بۆ ڕۆژین خانم بۆ زاوا پیرۆزبایی لە بووک و زاوا بۆ زیلان خانم بۆ کاکە ئومێد لە ئاڵمان و بە تایبەت گوڵبەڕەنێکا کاکە ئەحمۆی شارانی. خۆشمان بۆ جێگە خاڵەکەی کاکە ئومید کوڕی کاکە ئەحمەو تایبەت کاکە هیوا بۆ شەونم خانم بۆ دڵنیا خانم بۆ بەیان خانم ماڵەوە بێت ماشەڵا ڕێکەوت بێ بۆ ئەگرە. سەویکە داوایان کروە لە برا بەڕێزانە فەرموون دانیشن ئەو برا بەڕێزانە فەرموون کاکە گیان فەرموون دەی فەرموون ئەو برا بەڕێزانە. کاکە ڕێبوار بۆ فەریبا خانم خوشکی کاکە ڕێبوار بۆ ڕۆژین خانم بۆ شەوبۆ خانم ماڵەوە کاکە عەلی تیلەکۆیی بۆ شەهێن خانم بۆ شەیدا خانم تایبەتی بۆ ئارەزوو خانم ماڵەوە ئینستۆپ کاکە کاسم کورە کاکە کاسم کورە کاکە کاسم بۆ خێزانەکەی کاک کاسم کاکە کاسم بۆ خەسووی کاکە کاسم بۆ بۆ پیرۆز خانم بۆ هانا خانم کورە کاکە کازم ئەڵێ بۆ حەشێ نسلیە کورە بۆ دار و بەردەکەی نسڵ. وەتوانا وەینا دووبارە وەخەی وەتوانا وەینا دووبارە وەخەی جێگەکەی لەلا شەو جێگەم ڕاخەی جێگەکەی لەلا شەو جێگەم ڕاخەی شەو جێگەم ڕاخەی. ئەو خوشکە بەڕێزانە تکایە با چۆپی دەورێ با تۆ دوایە چۆپی بزنن گوشی دووربین نەندیکە فیلمبەرداری تەحتێڵ. ئەو برا بەڕێزانیشە دانیشن برا بەڕێزەکان فەرموون فەرموون برا بەڕێزەکان حەزە خاڵۆی حەزە. خاڵۆی وەبی بۆ سەرجەم میوانەکان خاڵۆی وەبی بۆ سەرجەم میوانەکان لەلایەن خۆمانە بۆ کاکە هیوای داودی بۆ بنەماڵەی داودی تایبەتی ماشەڵا. کاک ئەحمۆ شارانەیی بۆ خۆی و گوڵباژیەکەی لە چۆپی بژی بژی کاک ئەحمۆ بۆ خۆی و گوڵباژیەکەی کاکە دەی ئەحمۆ دەی دەی. شارانی stop stop کاکە ئەحمۆ شارانی. بۆ تاکە دڵەکەی لە چۆپی ئەرێ دەی. مووشەکی بۆ شۆپی. هەدی. وەرە شارانی بۆ شۆپی. ماڵیەوە. بەناوی خاڵۆی خاڵۆی وەبی بۆ خوشکەکانی بۆ بنەماڵەی بووک و ساوا تایبەتی ماڵەوە بێت بۆ سەرجەم میوانەکان لە سنە وە تایبەتی ماڵەوە بێت کاکە ڕێبوار بۆ پەریبا خانم کاکە ڕێبوار بۆ حەفسە خانم کاکە ڕێبوار بۆ بەیان خانم بۆ شەونم خانم ئیسمۆ مامۆستا حسین نەواسدەی مامۆستا ئاساد بۆ کاکە ئازاد محەممەدی مامۆستا ئازاد ئەڵێ بۆ مامۆستا دڵسۆز خالدی بۆ مامۆستا ئەمیر فاکسێکی تەلەفۆنی بۆ مامۆستا ئەمیر کەرەجی دەست و پانچەکەی بۆ خۆم خۆشمان بۆ کاکە ئازاد لێرە نییە جێی خاڵی نەبێت ماشەڵا کورە کێیە کاکە حەبیب خاڵۆی ساوا بۆ خوشک و خوشکەزاکانی ئەڵێ برا ناتوانم بۆ گشتیان ئیشەڵا خوا خۆشیان کا گشتیان بیست سەنەوە ئەڵێ بۆ ئەمیرە خوسە بۆ ئەمیرە خوسە خاڵۆی ساوا ماشەڵا ئیستۆپ مامۆستا ئەمین ئەمە سەفارشیە کادۆییە سۆیەدیە سۆیەسیە دانمارکیە کێیە کاکە مورتەزای دەلی بۆ ساوا ساوا ئەڵێ بۆ کاکە بەهمەن برای بۆ بەخێرهاتنە براژنەکەی خۆی بۆ هەڵاڵەخان تایبەتی بۆ تەرانەخانم ماڵەوە بس. جێگەم بۆ ڕاکە ئەمشەو مێوانم جێگەم بۆ ڕاکە ئەمشەو مێوانم نانی کێشە دەردەلە یانم نانی کێشە دەردەلە یانم واناز وەناز واناز وەناز دووبارە وەکەی دووبارە وەکەی جێگەکەی لەلا شەو جێگەم ڕاکەی جێگەکەی لەلا شەو جێگەم ڕاکەی. ئافەرم کاکە جاکە عەلی تیلەکۆیی بۆ هەسە هەسە بۆ ئارەزوو خانم کاکە عەلی تیلەکۆیی بۆ شەیدا خانم ئیستۆوی کە بۆ کاکە عەلی تیلەکۆیی بۆ شەیدا خانم بۆ خاڵۆ مەسعود هەشت گۆڵ ئازاری لەگەڵ ئازاری بۆ خاڵۆ ناسر 12 گەڵ ئازاری بۆ میمکەکانی بۆ میمکەسەکانی بۆ ئەوە تیلەکۆییە بۆ بنەماڵەی گوڵ محەممەدی ماڵەوە بێ ماشەڵڵا ماشەڵڵا بۆ کاکە جەماڵ یەکچاڵسان عەلی تیلەکۆیی بۆ گشتیشی بەیان جاران و خارۆ جەماڵ دەی ئەی ماشەڵڵا. بەناوی ئەها کاکە ئیسماعیل بۆ بنەماڵەی وەبی کاکە ئیسماعیل بۆ بنەماڵەی وەبی کاکە ئیسماعیل بۆ خوشکەکانی کاکە ئیسماعیل بۆ میمکەسەکانی کاکە ئیسماعیل بۆ میمکەکانی کاکە ئیسماعیل بۆ کێ بۆ گشتی کاکە ئیسماعیل بۆ کێ بۆ گشتی کاکە کە مازیار لە کامێران کاکە مازیار بۆ بۆ کاکە سانکۆ چاوکەڵ برای ماڵەوە بێت ماشەڵا. ئەهواز ئیبراهیم وای، وای، ئەهوازی وای. بەخێر بێی بەخێر بێی دەی. ئەوە هات بۆگرا کورە جەماڵ یەخە چاڵساز بۆ کاکە مەران بۆ کاکە پەیمان بۆ حەشارانی بۆ کاکە مشەران بۆ ئەشرەف بۆ مێرداد ئەوە نەفەرە 25 مەنیانەکەوێ. بۆ ئەوەی هالم زەماوەنە کاکە مرتەزا دەلی بۆ جەماڵ یەخە چاڵساز بۆ جەماڵ یەخە چاڵساز ماڵەوە بێت ماشەڵا بژین کاکە مرتەزای دەلی بۆ تەرانە خانم بۆ تەرانە کوچلو بۆ میکا کوچلو کاکە سار بۆ بۆ بنەماڵەی حەبیبی تایبەتی بۆ بنەماڵەی حەبیبی ماڵەوە بێت ماشەڵا. ئیستۆپ ئیستۆپ کێیە مامۆستا حسین چوار گەڵاسەری بۆ چاکە دڵەکەی بۆ خۆشەویستەکەی بۆ خێزانەکەی بۆ بنەماڵەی بوو بۆ بنەماڵەی ساوا بۆ خوا پێغەمەرەکەی بنەماڵەی بووک و زاوا تایبەتی ماڵەوە بێت ماشەڵا. کاکە مەسوور کاکە مەسوور لە کامێران کاکە مەسوور کاکە مەنسوور بۆ بنەماڵەی محەممەدی کاکە عەبدوڵڵا خاڵۆی زاوا بۆ بەخێرهاتن لە بنەماڵەی کاکە حسین بۆ کاکە حەمەستیر تایبەتی کاکە عەبدوڵڵا بۆ کاکە حەیدەر ڕەعنایی کاکە عەبدوڵڵا خاڵۆی زاوا بۆ بەخێرهاتن لە بنەماڵەی یونسی کاکە عەبدوڵڵا خاڵۆی زاوا بۆ بۆ بەخێرهاتن لە بنەماڵەی کاکە کاوەی کەریمی زادە کاکە سەیفوڵڵا دەی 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 ماشەڵڵا. بۆ بنەماڵە زاوا شۆفینم بۆ یاڵڵا میلە خانم یاڵڵا بۆ یاڵڵا. لەیلا خانم بۆ ئەوەی حەبیبیە کاکە عەبدوڵڵا کاکە عەبدوڵڵا خاڵۆی زاوا بۆ داوەتەکان بکو زاوا ماڵەوە بێت ماشەڵا. کاکە جەمال شارانی بۆ بنەماڵەی بووکەنەشنۆ بنەماڵەی ساوا کاکە جەمال ئەڵێ بۆ کاکە ئەحمەد شارانی ئەمیشە جەمال شارانی بۆ کاکە ئەمیر برازای لە ئەڵمان وەیرو لە شامت بم دای قوربان ماڵەکەی وەیرو لە شامت بم دای فیدای مەیلەکەی خواکەم و کاسر بم دای فیدای مەیلەکەی خواکەم و کاسر بم شێلە دووربانگەکە شێوەی لە مانگەکە گەشەشی. شێلە دووربانگەکە شێوەی لە مانگەکە گەر مەیلی لێت نەبێ وەی ماڵ وێرانت دەکە دای مەیلی لێت نەبێ خۆ ماڵ وێرانت دەکە. دیسانەوە بۆ بۆ هەڵاڵە خانم براژنی خۆی مریەم خانم تایبەتی بۆ بنەماڵەی بکوساوە خۆشبەختی بکوساوە مریەم خانم سەد گەڵاساری بۆ بکوساوە خانمەکان ئەڵێن ئاخر دەورە کاکە عەبدوڵا ئەحمەدی بەرز و بەڕێز خۆی بنەماڵەکەی بەخێر بێی سەر سەر چاو. کاکە عەبدوڵا خاڵۆی ساوا بۆ بۆ دایکی ساوا لەسەر چۆپی کاکە عەبدوڵا بۆ دایکی ساوا کاکە عەبدوڵا ماڵاوا بێت بەناوی برای ساوا بۆ سەر چۆپی بۆ دایکی خۆی تایبەتی کاکە حەبیب خاڵۆی ساوا بۆ دایکی ساوا کاکە حەبیب بۆ شەهێن شابانۆکەی خۆی کاکە حەبیب بۆ بەخێرهاتنە کاکە سەردار بنەماڵەی کاکە سەردار ماڵاوا بێت کاکە حەبیب کاکە حەبیب بۆ دایکی ساوا کاکە حەبیب ئەڵێ بۆ ئەمیرە خوسە کورە هەر بۆ ئەمیرە خوسە ئە ئەویشە هەر بۆ ئەمیرە خوسە دەی دەی بیخوسێنێ هەسە ئەمیرە خوسە بەناوی کاکە زانکۆ چاوکاڵ بۆ باوکی بۆ دایکی کاکە زانکۆ چاوکاڵ بۆ کاکە سەلا براسای ئەڵێ گوێیان خاڵی خاڵی نەبێت زانکۆ چاوکاڵ بۆ مامۆی بۆ هەر سێ دانە میم کەساکەی دایکی ساوا باوک ساوا بۆ دایک ساوا دایک ساوا بۆ باوک ساوا. دەی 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 ئەوەسە. کامەسە. ئەها. ئیستۆپ. برا ساوا بۆ بۆ دایکی برا ساوا ماڵەوە بێت کاکە بەهمەن دەلی بۆ هەڵاڵە خانم خێزانی خۆی ماڵەوە بێت بۆ هەڵاڵە خانم دایکی وەبی بۆ دایکی ساوا بۆ خوشکەکانی بۆ براکانی تایبەتی مامۆستا دەی مەکەن با بمرم وەی لەو ماجەرایە دەی مەکەن با بمرم وەی لەو ماجەرایە وە با بڕژێ خوێنم وەی بە مل گۆنایە دەی با بڕژێ خوێنم وەی بە مل گۆنایە کێ لە دووربانگەکە کێ وەی لە مانگەکە کێ لە دووربانگەکە کێ وەی لە مانگەکە گەر مەیلی لێت نەوێ وەی ماڵ وێرانتەکە دەی بە خۆت نازانی وەی سەرگەردانتەکە. کێیە کێ مامۆستا کێیە کێیە بڵێ کێیە مامۆستا حسێن دەگەڵ ئازاری فقط بۆ ئایلی موزیک مەریوان بۆ مامۆستا دڵسۆز و مامۆستا ئەمیر مامۆستا حسێن دیسانەوە بۆ کێی تریش بۆ خێزانەکەی خۆی کاکە حسێن مامۆستا حسێن پەنجا گەڵازاری بۆ بنەماڵەی بوک و سابا بۆ خۆشبەختی بوک و سابا کاکە ئارمان تایبەتی بۆ باوە ئەیوب بۆ باوە ئەیوب با دڵی نەیەشێ ئەرێ دەی کاکە حەیدەر چفڵی بۆ کاکە عەبدوڵا ڕەحمانی بۆ کاکە حەیبەڵا بۆ باوکی ساوا بۆ بەخێرهاتنە کاکە ئیبراهیم ئاوازی ماشەڵا کاکە ئیبراهیم میاوایی بۆ بنەماڵەی زاوازەنە کاکە ئیبراهیم بۆ بنەماڵەی بوکەناشنە کاکە ئیبراهیم میاوا بۆ سەرجەم داوەتەکان بوک و ساوا کاکە ئیبراهیم میاوا بۆ کەی تریش بۆ گشتی کاکە سەلاح کامێران بۆ کاکە عەبدوڵا کاکە سەلاح بۆ بۆ کاکە حەبیب بۆ کاکە مەنسوریش ماشەڵا کاکە ئیبراهیم نیاوە ئەڵێ بۆ کاکە کامەران و بۆ بۆ کاکە سەلاحی گوڵ محەمەدی لە کامێرانی ستۆپ. ئەتوانەوە ماچی دوورن ئازیز ئاڵبەت بێ مەیلن دەتوا بە گیانت خاسم ئەی خوا دارونم کەیلن ئازیز دارونم کەیلن مەردا مەردانی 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 پەی هەورامانی ئەتوا سەیانە مەنەن ئازیز خۆ پەی دەرێمانی ئەی خوا خۆ پەی دەرێمانی ئەتوا سەیانە مەنەن ئازیز خۆ پەی دەرێمانی ئەی خوا خۆ پەی دەرێمانی. ئیستۆپ ستۆپ ڕاوەستە باوکی بۆ کەناشنە 50 گەڵ ئازاری بۆ بەخێرهاتنە سەرجەم میوانەکان ئەوەی زەحمەتی کێشاوە لەم شاییە بەشداری کردوە ئەڵێ گشتان بەخێر بێن دیسانەوە بەناوی کاکە ئەشکان تارانی کاکە ئەشکان بۆ کاکە مێران بۆ کاکە عەلی بۆ کاکە زانکۆ کاکە ئەشکان تارانی بۆ چەما چەڵپەڕکێ ماڵەوە بەس بۆ خاڵۆ مەنسوری تایبەتی بۆ خاڵۆ ناسری بۆ باوکیشی کاکە ناسر گوڵ محەمەدی بۆ کاکە حەبیب و بۆ کاکە عەبدوڵا تایبەتی کاکە ناسر کاکە ناسر ئەڵێ بۆ میوانەکان کامەران تایبەتی ماڵەوە بێت ئوسا محسن بۆ برای ساوا ئوسا محسن بۆ باوک ساوا ئوسا محسن بۆ کێی تریش بۆ پیرۆزبایی لە بوک و ساوایش ئوسا محسن ئەڵێ بۆ پیرۆزبایی لە بوک و ساوا بۆ کاکە حەبیب و کاکە عەبدوڵا باشە سومەیە خانم بۆ کاکە حەبیب و کاکە عەبدوڵا. کاکە کامەران بۆ کێ؟ بۆ کاکە ئارام و کاکە یادگار و مامۆ جەماڵ بەناوی کاکە سینا بۆ سروش و بۆ سعید بۆ سروش و سعید چنور خانم بۆ براکانی خۆی بۆ کاکە حەیبەڵا بۆ کاکە حەیبەڵا بژی بۆ بۆ ئیبراهیم کاکە ئاوازی عەبدوڵایش بژی بژی. کاکە ستار بۆ کاکە هیوای داودی کورە خۆشمان بۆ هیوای داودی هیوای داودی کوای بۆ کاکە هێمن داودیش لەلایەن ئەندامانی ئایلی موسیک بۆ کاکە هیوای داودی بنەماڵەی داودی کاکە ستار بۆ بۆ ئاهەن ئالات داودی ماشەڵا غەزاڵە خانم بۆ کاکە ناجی بۆ کاکە داود بۆ کاکە پێشەوا بۆ کاکە سیامەک تایبەتی کاکە دیاکۆ بۆ کاکە حەبیب و کاکە عەبدوڵا کاکە دیاکۆ ماشەڵا ماشەڵا جوانە هیوای داودی هیوای داودی ساوای ساوای کەی هەفتەی ئایندێ پای نییە ئێمە نی ێژێ پایەی نییە مامۆستا دڵسۆز. کاکە هیوای داودی بۆ کێ کاکە هیوا بۆ ئەندامانی ئایلی موزیک بۆ مامۆستا دڵسۆز هیوای داودی بۆ مامۆستا ئەمیر بۆ خۆم تەشەکوری لێکەین هیوای داودی 50 گەڵاساری بۆ بنەماڵەی بکوسەوە خۆشبەختی بکوسەوە هیوای موسلیمی کانی.